پەرلەمانتارێکی یەکێتی ڕەخنا لە سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان ئەگرێت. عەباس فەتا ئەندامی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان ڕەخنا لە سەرۆکایەتی حکوومەتی هەرێم ئەگرێت و دەڵێت پێم وانییە مولایەکمان باشتر نەزانن ئێستا دۆخی مووچەخۆرانی پارێزگایەکتان لە حکومەتەکەتان چۆنە کە شاری سلێمانییە. لە بڵاوکراوەیەکدا لە فەیسبووکی خۆی عەباس فەتا ئاماژەی بەوە کردووە دوێنێ چوارشەممە کۆبوونەوەتان کرد. ئەگەر باسی چارەسەری ئەم کێشەیەتان نەکرد بێت، ئایا چی ترتان کردووە بۆ کۆبنەوە؟ خەڵک چاوەڕێی چ بڕیار و ئەنجامێکی ترتان لێ بکا؟ و چی ئێستا پرسیارەکەم ئەوەیە لە سەرۆک و جێگری سەرۆک و وەزیری دارایی بۆ خۆتان ڕاستەوخۆ گرفت و هۆکار و چارەسەرەکەی لە کۆبوونەوەیکی هەفتانە و کۆنگرێکی ڕۆژنامەوانی ناخەنە ڕوو؟ ئەوەشی خستە ڕوو خەڵک دڵگران و پڕوت و ڕەیە. دڵێکتان بەو ملەتە ماندوو داما و دڵ و جەستە بریندار و خوێن لێدا چۆڕاوەتە بێتەوە. ڕووی گرشتان لەگەڵی یەک گەشت بکەنەوە، دەستی لێک دوورتان بخەنەوە ناو دەستی یەکتر و خۆشەویستی لەگەڵ گەلی خۆتان بجێڕنەوە، ئاشتێکی نەبڕاوە بۆ ناخی خۆتان و هەرێم بجێڕنەوە. حکومەتی هەرێمی کوردستان لە کابینەی نۆ با هۆی سیاسەتە کانی دژی ئازادی و گرتنەوەی دەسەڵاتی پارێزگاکان و وەزیرەکان و بردنەوەی بۆ لای مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان هەموو لایەکی لە خۆی دڵگران و تووڕا کردووە. ئێستا مەسرور بارزانی کەسێکی بۆ نەماوەتەوە لە حیزبەکان و هەروە خەڵکی دەرەوەی ئەندام و لاینگری پارتی لە هەرێمی کوردستان چاوی خێریان لەسەر مەسرور بارزانی بێ و هەموویان پێیان وایە کە مەسرور بارزانی دەستێکە هاتووە بۆ دیکتاتۆربوون و داپلۆسینی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە دەرەوەی پارتی دیموکراتی کوردستان بە حیزب و هاوڵاتیانی ئاسایی و ڕۆژنامە نووسانیش. دەرەنجامی سیاسەتەکانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان و مەسرور بارزانی ئەوەیە کە سلێمانی لەم کاتەدا کەوتووەتە دەرەوەی بازنەی خزمەتگوزاریەکانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان، تەنانەت موچەی خانەنشین و بەساڵاتچوو خەڵکی کەمەندام و پیر و پەکەوتەش ناگاتە دەستی هاوڵاتیەکانی لە شاری سلێمانی. ئەمەش بووەتە هۆی نیگەرانی ئەم پەرلەمانتارە یەکێتی نیشتیمانی کوردستان و پێڵێت جەنابی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بۆ لەگەڵ قوبا تاڵەبانی و ئاواتی شێخ جەناب سێقۆڵی باسی ئەم گرفتە ناکەن و بۆ خۆتان چارەسەرەکەی بە ڕاشکاوی و ڕوونی بە یەکتری بڵێن یان گرفتەکان و هۆکارەکانی شی بکەنەوە. بۆچی سلێمانیتان داوەتە دەستی قەدەر وا ئەکوڵێت؟